ئەوە لەوەتی ئەو شەڕە دەست پێ کردی ئەمایان دایتە بە تۆپان. بەڵێ لە سێبیران ینی هەموو ئەو ماڵانەی کە نزیکن لەو شوێنەی کە پارچە درۆنەکەی لێکەوتووە بەتەواتی جام و پەنجەرە و ینی کەلوپەلەکانیان بەتەواتی شکاوە. جا من ئێستا لە بەردەم یەکێک لەو ماڵانم کە کەلوپەلەکانی زۆر شکاوە باس لەوەی گوتت خاوەنی هەموو ماڵەکان توی واللهی ئەم من خەرچی گوندی سێبیران ئەمە هەمووش برایەکی خزمەیەکی بێگانەمان تێدا نیە. ئەوە لەوەتی ئەو شەڕە دەست پێ کردی ئەمایان دایتە بە تۆپان. دەوا لە کاک مەسعودی دەکەم لەگە سوودانی یەکسەر بکەوتە سەخەت ئەو شەڕە تۆپەی لە سەمەڕاگی وەرە بزانین چی لاتێ وەرە بەخۆ ببینە مامێ منیش 50 تاکە سارە کاسبی دەکات دەڕاستەی سووتا تەرەنتەری سووتا سیتا قەلاب سووتا هیچی نییە ئۆتە ساحب یەک کۆمەرە عایلەنە هیچیان نما هیچ وەرە منداری کەسی نما وەرە ببینە باشە. ئەوە ئەو ناوماڵەیەکە جامەکانی شکاوە بە تەواتی باسییان لێکت 15 ماڵ لێرە زیانی بەرکەوتۆ جام تقریبان 5 مارە مارە مامێ منە مارێمێ مارێ خوشکمە مارێ مام عەزەدینیا هەمووی نەجام نە پەنجەرە یەک شتی پێوە نمایە ببینن بە چایە خۆ ئەوەش مام عەزەدین مام عەزەدین لە توولی چی بکەی بوو بەرێ ئەو زەرە ژیانانە بە چەندە خەم لێنرێن وەڵە زۆرە سەرفیە بەس ببینە یەک ژۆریان نمایە دەبەو خدای 50 سار 6 سارە کاسبی دەکات دەڕاستەکی هەبووە لەگە تەرەنتەرەکی عنتەر لەگە دەبل ئەکسلەکی هەر هەموو لێ بووە غەروس ماریشی چی بە ساعت ئەرێ لە یەک کۆمەرە عایلێ هەیە کوڕی هەیە قوربە سەرانە ماریان هیچ نما هیچ برینداریشیان هەیە هیچیان نما وەرە بشبینە ڕۆکو خۆی دەڵێ ببوورە ئەمە نزیکە لەو گەراجێکە لەبەرەوە لە تەنیشتە ئەلێنەیدا لە پەرگەی خانی دەیە تەرەنت ئەو جێ تەرەنتەر و دەڕاستەی لێ سوودای لە پەرگەی دەیە مارێ مام من زاوایەکما عەلی ماری ئۆتە لە دیێ تقریبان 30 مار لەو گەڕەکەی نە دەرکەی پێوەمایە پەنجەرە 100 سارە ئەوانە غەدر لەمە دەکەن. دەوا لە کاک مەسعودی دەکەم لە کاک مەنسووری دەکەم لە هەموو قاعیدەکانی کورد بێنە سەخەت هیچ کە غەدرمان لێ نەکری تۆپمان لێدەن تایارەمان لێدەن ئەمفالمان بکەن بمان کوژن سزنمان بکەن بەس بە خۆت ببینە بزای چمایە لەو ماڵە زای ئاگردۆ تێبەردەبیان ئەوتە غەریبە سبەنێ نان چای خوارد وەرە ببینە وەرە ژۆرێ وەرە ژۆرێ باشە ئاوارێ من بگەینە ئەو سەری دیێ باشە ئەوتە لە دوڕمارێ خۆ چایە چاپەزە ئەوتە دەبینی باز ببینە هەموو هەراتی ئەو گوندە کۆپلی